بله من مدیبه احمده و لبواری روزنامه نوسی دا ماوی بیت ساله کارکم لگل کاری روزنامه نوسی کاری ریخراوی و کاری راگ کاری خیرخوازی شکم من یکم جاروابو که رو که تا روزنامه نوسی و پیش روزنامه نوسی هل بشیری بله دیار او هر وقت حزک گره تا با سرطای 2000 و تلا نوراستی نودکان ابو یکم جار رادیوی دنگی گرتو رادیوی گرمیان لیر دان را او بو با خوین نو دستم پیا کر او شتانه و بابتانه که ام خوین نو کرتی یکم را گرتو ام نر با رادیوی ورده ورده لیوی و چوم ناو دنیا را گیاندن و لسال 2001 و بفعلی دستم کر بکاری را گیاندن که مرتاحی لیشا که خود؟ کاری را گیاندن پیویسته او بو ترید کاری که هر و آسان و سانانیه که روشتی تنایو و تو خود نبی ابید به مروفی که وقت خمی خلق لگری لگل کشکانی خلقای لگل اوشا لگل خمی خوشتای وقت مرتاحی زور زور لگل قرصای کشا زور اسودم تو گرفتی کمالایتی بود روز بولا ایشا کتا تا استا ماوی 20 سال سپاس بخوای گوره لواری را گیندن کارکم و پیشتر اما جم پیدا کاری را گیندن کاری که قرصه بو هندی پیاو انجام نداره جا بگره به جنیش بلا من که روش منو کاری را گیندن و دیار وک جن نچو منو وک مروفیک و پیاو اسا لسر او ایشه ما بستم اوی اگر لمن تیب گی برام برکه تو انو که روشنامه نوسی کی پیاو قبول کردو یعنی با نمونه هیچ کردنوی چند نیه که تو روشنامه نوسی گرفتی با درست نبو تا استان خیر هیچ گرفتی که سپاس بخوای گوره بام درست نبو زور باشه لماوی پیش روشنامه نوسی تا او کاری که زور زور دلخوشی کردی چی بو؟ ولی سر جم کارکانی دلخوشی کردوم به طبیعت اگر دانه که لبیر ما به اوکو یادگاری اوکو یادگاری اوی که زور دلخوشی کرده بم کاری اگ بو اوی فراکه کی بیا فراکوان ل ایره کوت خواره ولا منطقه گرمیان او بین گرمیان و ایره بو کوت خواره وس روز پی دوای او من ابو ایب چا ام بونه شترګری بلان بو حاله شو ک ابو ایله خستخانه داخل بوایم من روشتم بو رومالی او فروکا دوای که هات مو خو پیشاندن بولنا و در بنی خانه اوشم رومال کرد به یعنی که کشمیر هشت ابیلا نشترګری بو مایا طبعا رادیو پیوندی پیو کردم که رومال یاخود هی او بیانیه منیش پیم و برو ساله عملیات روشتم بر راست خویی و تمالا آگم لحی ام روی نیه اوی دوینیم تفاصیل که ایم دو باره بس که او تم آگم لخوم نبوه لیستان ازم چی روی داوه بلام او لیستا با یعنی پیش روی بچی ده ساله عملیات و راست خو کرد ببین رگانه و من نخوشم سی دقیقه پیش روی بچ منو ساله عملیات و راست خو پیم و او تمام من با برای سال عملیات سمو با نشترگری سم زور باشه با عکس که سری پیچوانه که بکن روداوی که زور زور دلتنگی گرده بید و چوبی تسری و لبیری نچید او بله او روداوی که لهمو جیار مال فکرم نچید همو جاری که ادم با رگای که تبیرم لو دیوتنی دیار تنگری که سوتا منی آگری تیبر بو گری گرته بو که روشت نسری ترمکی لنو آگرکا بو او بزرگ استم او ترم در هر او حتا استاهر لیاد مو بیرم ناشه یعنی تو دیمنی ترم چی سوتا و لبرچاو تو لبرچاو لناشه قط لبرچاو لناشه هاو سرگیری کردنی تو کاریگری هبو لسر کاری روزنامه نوسی کن یعنی ماوی 20 ساله من که کاری روزنامه نوسی کم راست لمالی باوک ما سنگل بوم او سپاس استایش بو خواه گوره هیچ رگری کم نبو وزور پالپشتیشم بون مالی باوکم بلام خونی من بو که خوای گورا قسمتم خاطه کسی که بتوانم تواکری جیانم بیو لگلا بردوامی بکاری را گیاندم دم سپاس و سپاس بو خوای گورا لما 2016 و تا استا زواجم کردوا زورترین کاتکانی هاوسرم یعنی من لیر و زور زور سپاس یکم بو منه چوکا من لگل کاری روزنامه نوسی کاری خیرخوازی یکم و 14 سالی شکاری ریخراوی شکم لگل اوشا تا استا سپاس و ستایج با خواه گوره اتوانم بلیم زور بای زوری که اتکانی حوصرم من بردوم و زور زور شانازی شی پیوکم که خواه گوره یعنی همیشه سپاسی خواه گوره کم که حوصری کی وای کرو بطوش ما زور باشه امش دست خوشی لیکن سپاسی کن که او کاری توی و لیشکتا بردوامی
پرسیارێکی تر تۆ لە خێزانێکی خێزانەکە هەر وەکو هەموو زۆرینەی خەڵکی دەربەنی خان شوعی بە چۆن لە شوعیتەوە کچێکیان هەیە کچەکەیان لە ناو یەکگرتووی ئیسلامیە و ئیسلامیە بەڵێ پرسیارەکە لە جێگەی خۆیەتی دیارە شوعی بوون لە شەستەکان و تا ئێستا کە لە قەزای دەربەنی خان بووە یەکێک لەو خێزانانیش کە خێزانی من بووە بە شانازیەوە ئەڵێم شوعی بوونیش بۆ ئێمە ڕابردوێکی جوانی هەبوو ڕابردوێ نەبووە و لەگەڵەوەیشە هەموو کەسە زانێ لە قەزای دەربەنی خان و سنوورە شوعی بوون مانای خۆی هەیە نەکەوەی کە بە مەبدە وەرەگرتە بێ و سوپاس وستایش بۆ خوا گەورە ئەوەی شەڵێم لە ئێستاشدا لە نەوەدەکانەوە من لە نەوە دووچوارەوە کە کاتی سەرەتای پێگەشتن بووە بە قورئان خوێندن و لە عائلەیەکی وا دروست بووم کە کاکەم واتە برای گەورەم مامۆستا کامەران ئەو خۆی لەگەڵەوە کە کەسێکی متەدەینش بووە دەستی منی گرتووە و ئەم کچەی ئێستام لێ دەرچووەکە هەتا مردن سوپاسی خوای گەورەکەم کە عائلەیەکی وای بە من بە کە تۆ ڕۆژنامەنووسی کاریگەری هەبووە لەسەر پەیوەندی کۆمەڵایەتەکانی بۆ نمونە سەردانی خزمان و دایک و باوک و کەس و کار بگرە زیاتر پەیوەندی کۆمەڵایەتەکانم پتە و تر بووە و زیاتر لەگەڵ خزم و کەس و کارە زیاتر تێکەڵ بووم بەتایبەت لەگەڵ باوک و لەگەڵ ببوورە ماڵی دایک و کەس و کارمان زیاتر تێکەڵ بووم و ئێستاش ئەرکێکی زیاتر پەیوەندیەکی زیاترش بۆ کە ماڵی خەزوران و خەسووە لەگەڵ ئەوانیشدا سوپاس بۆ خوای گەورە بەتایبەت لەگەڵ ماڵی خەسوومە زۆرتر و زیاتر تێکەڵ بووم لەگەڵ ماڵداریە چۆنیت؟ وەڵایی باشم ئیتر نازانم ئەوەی کە خۆتان هەبینن لە ئێستا و باشم دەست و مەتبەخی چۆنە ڕێک وەڵاممان بەرە دوای لە کاغەری بپرسین دەست و مەتبەخم لێرەوە هەر کەس خواردی بێتم لێرەوە ئێڵێم و خۆی شایەتی با بۆ من باشم لە نێوەندایە نە زۆر باشی نە زۆر خراپی بیست کەس لە ماڵمانە بووە بە کەسم نەوتۆ خواردم کە خۆم خواردن کردووە ئیتر زۆر باشین کابانێکی زۆر باشی کەواتە نازانم بەس ئەو کەسانی کە خواردیە خواردن بڵێ پەیامدێری ئیشێکی قورسە ڕاکردنە بە دوای حەدەسە و ئەمانە ماندووی نەکردووی پێویستی بە ئۆتۆمبیلێ پێویستی بە کامیرەمانەیە هەندێک جار ڕێگری پۆلیس هەیە ئەم شتانە ئەمانە ماندووی نەکردووی ڕاستە پەیامدێری کارێکی قورسە بەڵام کارێکی وەکوتم چونکە لەگەڵ حەزەکەی خۆمایەوە لە ناو خەڵکایە زۆر ئەو ئەستەمانی یاخودەوە ئاستەنگانەی کە بەڕێزێڵی من سەیارم نەبووە ماوەی دوو ساڵی ڕێک لەو جێ بە ڕێزی خۆ ئاگادەربی کامێرەمانم نەبووە ئەوانە هەمووی لە ڕێگا بووە بەڵام هیچ ڕۆژێ لە ڕۆژان منی هیلاک نەکردووە کە ینی هەناسەیەکی وە هەڵکێشم بڵێم ئاخوازگەم کارم نەکردایە ناڕەحەتترین ئیش کە کردبێتی چی ئیشێک بووە بۆچی ڕێگریان لێ کردبی یان پەستانی لەسەر بێ هیچ شتێکی وا ڕوویداوە لە ژیان تا یەک کار وەک ناڕەحەتی نەکردم بەڵام ئەوە بوو کە تۆزێک کاردانەوەیەک هەبوو بەرامبەرم لە یەکێ لە هەڵبژاردنەکانە بوو برایەکی هەزامنیەکان هات بەرەو ڕووم وتی بۆ ینی لێرە ڕاستە و خۆکەیت و باسی خوروقات و شتانەکەی ئێمە نیشتم هەیە وتی نیە وتم ئەوە نیە تۆ بەجلی مەدەنیەوە لێرەی وتی من نا من نیم وتم ئەو تۆ خۆت ئەو ناسم ئیتر پێوێت ئەوە ناکا جا یەک شتی خۆشی ڕووی داکاکە ڕێبی لەو کاتەیە تەعان پێشتر بە مسەورەکەم وت بوو خۆی عادەتەن هەروە احتیاتی خۆتەکەی کاسێتێکم بەتاڵم دا پێی وتم ئەو کاسێتە بخە گیرفان و ئەگەر حاڵەتی ڕوویدا داوای کاسێتیان کرد ئەوە دیتە خوروقات و شت تۆ تەسویرەکە ئیبینی ئەویان بەرێو ئەم یەکسەر بدەرە بە من بە ئاڵیگرم لەو کاتە ئەو ڕۆشت بەرەو ڕووی ئەو کوڕە ڕۆشت بەرەو ڕووی مسەورەکەم کامیرە و کاسێتەکەی لێبسێنێ منیش دەستمە کرد بە گیرفانی مسەورەکەمە بەدەستی کامیرەکەم ڕاکێشا بەدەستێکیش دەستم کرد بووە بە گیرفانی مسەورەکەمە کاسێتەکەی شەڵا دەرکەم بەتاڵەکە و ئەو بخەڵێن وەکوچار بڵێ جۆرێک لەوەی بکەم کاسێتەکەی بەمێ هەر کاسێتم نەبینی دەستم بەم گیرفانەکە یاکرد دەستم بەو گیرفانەکە ئەوانش وەکوچارەوە بچڕبچڕ تۆش لەگەڵ ئاسایشەکانە ئەو بشکنین ئەو بچڕبچڕی بوو لەگەڵ ئەو کاکەیە
منش دسم بگیرفانی اکر ولای تر بر حال خلقت اوای تر کوت نیوان و نما ولای دوای کدر چوین و تو مهم کار کاسی تکه و تو ولای لسیار کایه ایتر دوره هر شیر بو اوه ایش بو کاتی تو کاسی تو لتر زور زور تو را بو کامера کی خوشتان کاسی تی لسر نبو که این بس کاسه تحتیات کینه نابو کاسه تحتیات کینه نابو که اینی که یک جایی کهش که ریبین لطم بینی قرداخ وی رجای قرداخ چمرگه لیو خود لوازم لیو بوی شروع حال پژان لگل خالق کانو یه زمین کانو رویدا لیوش مصور کم که اونی قنق تفنگ و آبواین بخوی نه اینو دای بدستی استود فامیل وقت اول گل سفیدا با تلفن او که تلفن بو سما کرد والله هر اول تلفن که ای بینی بالی اولی کرد بو منش بدست قسم لگا بدست بالی ایوب مگرت بو او ایوب چی ایوب ایوش ای کرد بو ایلی اندام لی اندام والله تر هلا بیا یک سر بو بر راست او خود بالا و تدل مصور کم و آن کار ببین هنی زار زور شتکان کن خوشیشن بس ابيض با ميجو زور زور يعني خوش تر لك كلام علي خوتاي بيوندي لقل دايك تاع شونه والله سباس ستايج با خوي غورا بيوندي جاران من ك يعني حتى كم امام بلم كجاران خليكي كاري راجي عند المو جاري هو ابو شانز ساعات حفده ساعات من لما لو دور بو روستو مت يعني تليفوني عم بقول لما لو تيانا لكويت ولا كلارم دواي دو كاجميري تر بو يعني كروم تيانا لكويت لسليماني بو يعني بوش يوازج يعني من بو أنا لقى ضايق وخش كوشتانة بلام زور بيوندي هر أومنا بو بلام لا يستعد يعني سباس استعيش بو خواي جورك هو كوبيشتر أما زور بيدا هاو سرم هاو كارما زيادة بيوندي باشتر با ببرسين لقى دايشي هاو سرك كاتا خسوي تو بيوندي شون والله بيوندي من سباس بو خواي جورا زور زور باشا ما وصلك يعني من لقى دایکی هاوسر ما با یک اوبوین به هوی که هاوسرم لیره نبود روشت با اروپا یعنی زور به زوری کسکن وای نزانی دایکو کچین سپاس با خواهی گوره زور زور استاش اوانه بلای او آچم کمتر مجال ما یبو مالی باو کم چو زور باشا با کتایی با چاپیا کتنکه من بهنین با هوی که شتی چی خوش من با بجر تو با بینران لکتایی بدلی خوش آد پر کمان به جویلن چنال کمان به جویلن و کو نکته شتکی پیکنی نایی ما مبجاری تو کاری بین سرطای همو کاری که دست پیکی زور زور به دلگرمی دست پیکی با سلیمانی چون طبعا تکسی بو با تکسی روشتم پیارو که با تمن لپیشی سیارکو بو اگم لی بو کاتی سر کوتین اگم لی بو پلی بو بس او اینی سایقه که ایم نازانی گشم لی عربت لیو روداوی که هاتو چو بو منشتم با سایخه کم که که تخواب واسه بردوام من کاسیتی هینه که تجیل یکی بچو کم پیه بو رکوردر یک بو او تم که که واسه والا رکوردر کم داری انا تقریبا 20 متری لسیاره که دور کرتم و روشتم بار سر رو دعوه که توم از پیه و بتمنه کهش لسیاره که تو رب و به هموش یواز یک سایخه کهش بوتو بوی با مروره که وی که لسر حادثه که بو و تو کرو کچر بان که بخواب او کشید بو لداخه طبعا من باو چند سال عمری پای کرد بود برای خود بیه اول هم رو رکه شاد پیابت من که بینی بود آوانه تو را بوین تو داده تو چیه که تو بود داده باو که دنیایی نه تو هم کار که باو که رازی نیه بود دست داده کاری کی و میشه خواه باو کم تو بلی زنو بیا تو حت بیا تو سیرم کرد تو که کوا باو کم و تی او تا که تی چوب سر که تا چه سلیمانیو پیاب سای با بند کرد طبعا پلی بود منش اوری که خصمه دوا دست خوش زار سپاس بوم کاتی به ایمو بخشی ایمه شتیک من نما سپاس دست خوش دستان خوش بیا